بەناوی خوای بەخشندە و میهرەبان ئازیزان و وەرزش دۆستان ئەم کاتە و هەموو کاتێکتان باش من سیداد بابانیم خۆشحاڵم لە یەکەم ئەڵقەی بەرنامەی هەفتانەی وەرزش لە کەناڵی ناوخۆیی سلێمانی تیڤی لەگەڵتان دەبم کە بەرنامەیەکی وەرزشیە و هەفتانە لە خزمەت ئێوەی ئازیزدا دەبین بەرنامەی ئەمجارەمان کە ئەڵقەی یەکەمی بەرنامەکەیە میوانداری یەکێک لە میدیاکارە هەرە سەرکەوتووەکان، میدیاکارە هەرە بەناوبانگەکان، میدیاکارە هەرە پڕچالاکییەکان لەسەر ئاستی وەرزشی ناوخۆ و هەمیش لەسەر ئاستی وەرزشی ئەوروپا و وەرزشی دەرەوەمان کردووە ئەویش کاک یادگار محەمەدە. کاک یادگار بەخێر بێی. زۆر سوپاس کاکە سیدا، سوپاس بۆ جەنابتان و بۆ کەناڵەکەشتان. دووبارە بەخێر بێی، پێم خۆشە یەکەم پرسیار لەوەوە دەست پێ بکەم کاک یادگار، وەکو هاندەرێکی دۆرتمۆند، وەکو کەسایەتییەک کە دۆرتمۆندت هەڵبژاردووە وەکو هاندەربوون، دۆرتمۆند لای تۆ چی ئەگەیەنێ؟ هاندەربوونی دۆرتمۆند لای تۆ چی ئەگەیەنێ؟ بەڵێ لەوە چێ ئەو شتەی کە من ئەیڵێم شتێ یعنی سەیر بێ بەلای شەقامی وەرزشی و لە لای وەرزشکاران و لە لای هاندەرانی وەرزشکە بۆچی من یانەیەک هاندەری یانەیەکم کە لەوە چێ لە چاو یانە گەورەکانی وەکو ڕیاڵ مەدرید و بەرشلۆنە و بڵێین لە ئیتالیا میلان و ئەنتەر میلان و یۆڤانتۆس و لە بایرن میونخ لە ئەڵمانیا و مانچستەرەکان لە ئینگلتەرا یا لێڤەرپوڵ یا چێڵسی ئەوندە بەناوبانگ نەبێ بەڵام کاتێک تۆ بینەری بوارێک ئەبیت حەزت لە بوارێکە و لەو بوارەیا خۆ دەبینیتەوە و سەیرەکەی یەکەم شت کە سەرنجت ڕادەکێشێ ئەو شتەیە ئەو بڵێین بۆ نموونە گەر لە بوارە وەرزشیەکەیا بڵێین ئەو یانەیە کە یەکەم شت سەرنجی تۆ ڕاکێشە من یەکەم شت لە تێکەڵاوبوونم بە دنیای وەرزش دۆرتمۆند سەرنجی ڕاکێشام بە حوکمی ئەوەی کە یەکسەر حەزم لێی بوو خۆشم ویست لەو یانەیە لەبەرئەوەی ڕۆحێکی ڕکابەریان تیای هەیە هەموو ساڵێکە هەرچەنە یانەیەکی لە چاو وەکو وتم ئەو یانانە یانەیەکی گەورە نییە بەڵام بەپێی مێژووەکەی خۆی و بەپێی ئەو دەستکەوتانەی هەیەتی و بەپێی ئەو ئەستێرانەی بە درێژایی ئەو مێژووی ئەو یانەیە پیا تێپەڕیون حەز و خۆشەویستی من دروست بووە بۆ ئەو یانەیە و دۆرتمۆند لای من لە وەرزشا چۆن لە لای هاندەرانی وەرزش ڕیاڵ مەدرید یا بەرشلۆنە یا ئەو یانە گەورانە شتێکی گەورەیە لە لایان وە خەونێکی گەورەیە لای منیش دۆرتمۆند خەونێکی گەورەی وەرزشی منە. باشە پرسیارێکی دیکە هەر لەسەر دۆرتمۆند بیکەین بۆ ئەوەنە عاشقی دۆرتمۆند یانی وەک وتم بۆ نمونە وەک خۆشت باست کرد زۆرێک لە یانەکانی دیکە هەیە تەنانەت هەندێک لە برادەران کە من پرسیارم لێیان کردووە دەڵێن بە شێوەیەک هاندەری دۆرتمۆند دەکات دێتە باری عونسوریەتەوە یەکێک لە هاوڕێکان باسی کرد ئەڵێ لای ساڵی 2001 2000 یان 99 ئەو کاتانە لە کۆڵانی لای ئەوقاف چاخانەیەکی لێبوو ئەڵێن هەموو بەیانێک یان زۆربەی ڕۆژەکان ئەهات لەوێ باسی دۆرتمۆند دەکرد ئەڵێ ئەو هاوڕێ باس کرد ئەڵێ من دۆرتمۆندم ناناسی ئەو کاتە بەڵام کە ئەو هات باسی کرد وای لێم کرد دۆرتمۆند وەکو ناوی خۆم بناسم ئەوەنە زۆر باسی دۆرتمۆند دەکردوانە یەکێ تر لە هاوڕێکان لە هەر لەسەر دۆرتمۆند دەڵێ بە شێوەیەک قسە لەسەر دۆرتمۆند دەکا وەکو ئەوەی یانی دۆرتمۆند یانەی کوڕی خاڵی بێت. بەڵێ هەڵبەت من با لە پێشا بەشی یەکەمی پرسیارەکە وەڵام بەینەوە بۆچی من عاشقی دۆرتمۆندم یا بۆ بووم بە هاندەری دۆرتمۆند ساڵی 1989 بوو من تاوان حەزێکی زۆرم بۆ هەڵبژاردەی ئەڵمانیا هەبوو خۆشەویستێکی زۆرم بۆ هەڵبژاردەی هەیە کاتی خۆی کە بە مناڵی من سەیری جامی جیهانی 86م کردووە کە زۆر یەعنی زۆر بیرەوەری نایەتەوە ناو بیرەوەریم بەڵام هەستی پێ ئەکەم کە دانیشتم بە دیار تەلەفیزۆنەوە و بێژەرەکە هاوەرێ کرد ڕۆمەنیگە لە خۆمەوە ئەو تیپەم خۆشەویست ناوەکەم خۆشەویست لە ناوی ڕۆمەنیگەوە من عاشقی هەڵبژاردەی ئەڵمانیا بووم و کاتێکیش زانیم ئەمە هەڵبژاردەی ئەڵمانیایە و خولی هەیە لە خولی ئەڵمانی و چەندین یانەی گەورە لەو خولەیا یارییەکات لە ڕێی تەلەفیزۆنی عێراقەوە و کاتی عێراقەوە زیاتر ئاگاداری خولەکە بووین لەبەرئەوەی خولی ئەڵمانی لە هەشتاکانا خولێکی زۆر بەهێز بوو هەموو هەفتەی شەمان و یەکشەمان کەناڵی عێراق هەندێک لە یاریەکانی پەخشەکرد ساڵی 89 یەکێک لەو یاریانە کە بە بیرم هێز یاری دۆرتمۆن و بایرن بوو من دۆرتمۆنم ناناسی بایرنم خۆشەویست لەبەرەی ڕۆمەنیگە خۆی لە بایرن یاریەکرد پێشەوەی بڕا بۆ ئەنتەرمیلان هاندەری هاندەری حەزمە کرد بایرن یاریەکە بەرێتەوە بەڵام کاتێک بینم گێمی یەکەم گۆڵێکیان کرد بایرن گێمی دووەم مایکل زۆر کە تا ئەم ساڵیش بەڕێوبەری هونەری دۆرتمۆند بوو کاپتنی دۆرتمۆند بوو کاتە سێ گۆڵی لە بایرن کردەوە لە گێمی دووەم منیش زۆرم پێ ناخۆش بوو. حەزم ئەکرد بایرن بیباتەوە بەڵام شکست هێنا وتم شەر بێ ئیتر من باسی بایرن نەکەم ببم بە هاندەری دۆرتمۆند بم بەم نادیە کە من نایناسم بەم یانەیە کە من نایناسم و زۆر ناسراو نییە لە لای ئێمە تەبان لەو کاتەوە من لە ساڵی 89 بە دوای هەواڵەکانی دۆرتمۆنەوەم ئەو کات کەناڵ بەو شێوەیە نەبوو ڕاگەیاندن بەو شێوەیە نەبوو تۆ وایە لە ڕێی ڕۆژنامەکانەوە یا لە ڕێی ڕادیۆکانەوە بەڕاستی گوێبیستی هەواڵێک بی من هەموو شەمان و یەکشەمانێک لە ڕادیۆی بی بی سیەوە کە باسی دەورەکانی ئەوروپایە کرد گوێبیستی بووم بۆ هەواڵەکانی دۆرتمۆند لەوانەوە یاریەکانی مەنووسیەوە کە باسی یاریەکانیە کرد و هەواڵەکانیشی بەڕاستی گرنگیم پێیە ئا بەو شێوەیە لە ڕێی مایکڵ زۆرگەوە منیش خۆشەویستیم بۆ دۆرتمۆند زۆر بوو و بووم بە هاندەری دۆرتمۆند لەبەرەی سێ گۆڵی لە بایرن کرد ئەو کات. زۆر ڕاست. باشە با من دوا پرسیارت لەسەر دۆرتمۆند لێ بکەم. بۆیە ئەوەنە پرسیار لەسەر دۆرتمۆند دەکەین کە منی پێ ناسرێمەوە. کە تۆی پێ ئەناسێتەوە. یانی لە کوردستانە کە باسی دۆرتمۆند دەکرێ یەکسەر یادگار محەمەد دێتە پێش چاومان. بەڵێ. بە جدی یانی ئەمە موبالەغە نییە لای هەمووانیش ئەم حاڵەتە هەیە. لەسەر ڕاهێنەرەکانی دۆرتمۆند کە ڕاهێنەرە بۆ منە لەم چەند ساڵی دوایە چەندین ڕاهێنەری گۆڕیوە دۆرتمۆند. بەڵێ. یەکی لە هاوڕێکەم باسێکە ئەڵێ هەر کاتێک ڕاهێنەرێکی تازە یەت بۆ دۆرتمۆند ماوەی چەند هەفتەیە کە ئەنجامەکانی سەرەتای باشە زۆر بە شان و باڵی دۆرتمۆندا بە شان و باڵی ئەم ڕاهێنەرە هەڵەیە ئەڵێ ڕاهێنەرێکی وا باشە و ئاوهایە بەڵام دوای سێ چوار یاریەک ئەنجامی خراپ دێنێ ئەڵێ ئەمە کەی ڕاهێنەرە دووری خەنەوە بەس هیچ نازانێ لەسەر ئەمە کۆمێنت و چییە؟ هەڵبەت زیاتر ئەچێتەوە بواری ئەوەی کە عەشقت بۆ ئەو تیپە هەیە من لە خۆشەویستی زۆرم بۆ دۆرتمۆند پێم ناخۆشە بەڕاستی یاری یەکسانیش بێت جا چ جایەوەی کە شکست بێنێ هەچ کاتێکیش ڕاهێنەر هاتبێت بووبێت بە ڕاهێنەری دۆرتمۆند هەموو کات من ئەمەم لە کەناڵەکانیش و لە شوێنە گشتیەکانیش و لە شوێنە تایبەت دانیشتنە تایبەتەکانیش باس کردووە ساڵی یەکەم خۆشت دەزانی کاکە سدا ساڵی یەکەم نابێت چاوەڕێی هیچ لەو ڕاهێنەرە بکەی چونکە هەر ڕاهێنەرێک هەیە فەلسەفە و پلان و شێوازی یاریکردنی خۆی هەیە هەتاکو ساڵی یەکەم ئەم شێواز و ئەم فەلسەفە و ئەم پلانەی لەگەڵ تیپەکەیا ڕێگەخا نابێت تۆ چاوەڕێی ئەوەی لێ بکەی کە شتێ بۆ بەدەست بێنێ بۆیە منیش هەمیشە لە وەرزی یەکەما هیچ شتێکم لەسەر ڕاهێنەر نەوتوانەی کە هاتوون بووم بە ڕاهێنەری دۆرتمۆند بەعەکسەوە وتومە ئەبێ ئەگەر ئەنجامەکانیشی خراپ بوو وتومە دۆرتمۆند ئەم ڕاهێنەرە یەکەم ساڵێتی لەگەڵ دۆرتمۆنە بۆیە پێویست ناکا چاوەڕێ شتی گەورەی لێ بکەی بەڵام کە وەرزێ دوان بوو بەسیان ئەم ڕاهێنەرە هیچی نەبوو ئەو کاتە من ئەڵێم ڕاهێنەرێکی خراپە نە قەت من لە یاریەکانی سەرەتاوە نەموتوە بەڵێ دووسێ یاری بربێتەوە بە شان و باڵی ئاڵام و کە دووسێ یاری من ئەم بۆ نمونە باسی ئاخر ڕاهێنەری دۆرتمۆند بکەین دوا ڕاهێنەر کە مارکۆ ڕۆسە بوو هەر لاوەڵەوە لەگەڵ ئەم ڕاهێنەرەیان نەبووم کە هاو بەڕاستی ئەمە من لێتان ناشارمەوە مو ئەم ڕاهێنەرە لە ئاست تموح و توانای دۆرتمۆنا نییە ناوی گەورەی دۆرتمۆنا نییە بەڵام دواجار هەمیشە گلەیم لە کارگێڕی دۆرتمۆند هەیە لەبەرئەوەی خەلەلەکان دواجار لە کارگێڕیەوە دەرەچێ کارگێڕی بڕیار دەدا کێ سەرپەرشتی تیپەکە ئەکا کێ کێ دوورەخرێتەوە ئەبوایە کارگێڕێکەی ئەگەر کارگێڕ کارگێڕێکی بەهێز بوایە ئەبوایە دەستبەرداری کڵۆپ نەبوونایە بە هیچ نرخێک بە هیچ شێوازێک چونکە کڵۆپ ئەو یانەی لە داڕمانەوە کرد بە یانەیەکی بەهێز کە بتوانێت لە قۆناغی پێش کۆتایی خولی یانە پاڵەوانەکان چوار دانە گۆڵ لە ڕیاڵ مەدرید کا. کڵۆپ وای لەو تیپە کرد کە بگاتە یاری کۆتایی چامپیۆنزلیگ لە دوای ساڵی 1997 ەوە. لە دوای ئەویش کاتێک کە تۆماس تۆخێل هەبوو بە ڕاهێنەر ئەبوایە بە هیچ شێوازێک دەستبەرداری ئەم ڕاهێنەرە نەبوونایە. لەبەرئەوەی ئەم ڕاهێنەرە توانی جارێکی تر دۆرتمۆند بگێڕێتەوە بۆ سەرکۆی نازناوەکان. من هەمیشە گلەییم لە ئیدارەکەی کارگێڕەکەی هەیە نەک لە ڕاهێنەرەکە. دەست و خۆش بێ با دۆرتموند بنینە ئەو لاوە بینە سەر خۆت ئەگەر لە ژیانی ڕاگەیاندنتا لە ژیانی میدیاکاریدا مدەیەکی زۆرە تۆ میدیاکارێکی کە چ لە سەر ئاستی خولە ناوخۆیەکان چ لە خولە ناوخۆیەکانی کوردستان چ لە سەر ئاستی خولەکانی ئەوروپا کە باست کردبێت لە ئەسنای کارکردنا تا هیچ هیچ شتێک یادگاریەکی خۆش یادگاریەکی ناخۆش شتێک کە شایستەی باسکردن بێت نوکتەیەک شتێک لەسەر ژیانی خۆ لەسەر ژیانی ڕاگەیاندنی خۆت یاخود لە ژیانی تایبەتی خۆتا شتێک ڕووی یابێ بۆمانی باسکەی. تەمام بە بە درێژایی کارکردنم من زۆر شت ڕوویاوە چ لەسەر ئاستی ناوخۆ بێ چ لەسەر ئاستی دەرەوە بێ وەرزشی دەرەوە بێ ئێمە یادگارە خۆشەکانی من ئەو سەردەمانە بوون کە ساڵانی نەوەتەکان بەو شێوەی ئێستا وەکو وتم تەکنەلۆجیا پێشکەوتوو نەبوو سەتەلایت تازە هاتبوو سەتەلایتیش بە نرخێکی زۆر زۆر گران بوو. نەدەتوانرا بکڕرێت، نەدەتوانرا یانی بڵێی هەر کەسێک هەر ماڵێکی خۆی هەبێ، دەوڵەمەنەکان ئەیانتوانی بیکڕن. ئێمەش کۆمەڵێ برادەر بووین کاتێک کە پاڵاوتنەکان ئەکرا چی جامی جیهانی چی کاسی ئەوروپا یا جامی ئەوروپا کۆمەڵێ برادەر بووین چاو قوڵاغمان ئەکرد لە چ ماڵێک سەتەلایت هەبوایە ئەو کاتە کارەباش نەبوو ئەچوین مۆلیدەیەکمان هێنا بە کرێ پارەمان کۆکردەوە بە هەموومانەوە ئەچوین بۆ ماڵە کە سەتەلایتی هەبوو برادەرێکمان هەبێ بە ڕەحمەت بێ ئێستا نەماوە چۆتە شوێنی حەقی خۆی ئێسەی لاموو کاتێ خۆشتر بێ ئەو سەتەلایتیان هەبوو زۆر کات ئەچوین بۆ ئەوێ مۆلیدەکەمان ئەوی کاکە مۆلیدەمان نییە ئەچوین مۆلیدەمان هێنا بە کرێ باومان پارەکەیمان هەیە و بەنزینمان بۆ کڕی دانیشتین تا بەیانی ئێواران سەیری پاڵاوتنی ئەوروپامان ئەکرد شەو درەنگیش سەیری بەڕازیل و ئەرجەنتینمان ئەکرد تا بەیانی لەو ماڵە ئەماینەوە ئەمانە یادگاری خۆشن و زۆر شتی خۆشیش ئەو کات بەڵام لە بواری ڕاگەیاندنەکەیا شتی زۆر خۆش هەیە من خۆشترین شت لە لەسەر ئاستی دەرەوەیا کە دووشتم بە بیرێت زۆر خۆشە یەک جامی جیهانی 2014 کە لە بەڕازیل کرا بە پێچەوانەی هەموو بۆچوونەکانەوە ئەڵمانیا ئاستێکی زۆر بەرزی پێشکەش کرد و لە هەمووی گرنگتر بردنەوە بوو بەو ئەنجامە گەورەی لە هەڵبژاردەی بەڕازیل لە قۆناغی پێش کۆتاییتر لەگەڵ ڕێزما بۆ هاندەرەکان ناوی ئەنێن چووی و بەڕازیل ئامادەکاری نەکردووە و دوو باشترین یاریزانی یاری نەکردووە ئەمە ئەمە دڵخۆشکەرترین شت بووە لەلای من کە لە بواری ڕاگەیانی و هاندەریا لەلای من ئەو شتە ڕوویا و لە هەمووی خۆشتریش ئەڵمانیا توانی نازناوەکە لە ناو خاکی بەڕازیل و لە کیشوەری ئەمریکا بۆ یەکەم جار تیپێکی ئەوروپی توانی جامی جیهانی لێ بەرێتەوە ئەوە لای من یعنی ماوەی دوو مانگیش بەری نەیابووم ها دوو مانگ دوا ئەوەش سێ مانگ دوای کاسی عالەمش لە خۆشیا بەری نەیابوومەوە هینا دانیشتم شەوانە سەیری یاریەکەمە کردەوە شەوانە دانیشتم سەیری یاریەکەی بەڕازیل و ئەرجەنتینمە کردەوە لە هەمووی خۆشتر ئەڵمانیا لە بەڕازیلی بردەوە جا لە ئەرجەنتین یعنی لە هەردوو قوتبەکەی ئەمریکای باشووری بردەوە یعنی ئەمە زۆر یعنی کۆمەڵێ دەستکەوت بوو کە هەتا مردن ئێمە شانازی پێوەکەین و وە خۆشی ئەوەم لەبیر ناچێتەوە دوو ساڵی 2017 جامی کیشۆرەکان بوو ئەوەش یەکێکی تر لەو یادگارانەی کە من وەکو هاندەر وەکو ئەوە کە لە لای بەجێهێشتووم ئەڵمانیا توانی جامی کیشوەرەکان بەدەست بێنێ کە ئەڵمانیا و نازناوەی نەبوو وەکو ئیشی ڕاگەیاندن لای من خۆشترین شت لە ژیانما بۆ یەکەمین جار لەگەڵ شەرەفی ئەوەم پێ بەخشرا لەگەڵ هەڵبژاردەی تازە پێگەیشتوانی کوردستان وەک ڕاگەیاندکار لەگەڵیانا بچم بۆ یەکەمین پاڵەوانێتی نۆروای کەپ لە وڵاتی نەرویج کە ئەو کات من لەلایەن برای خۆشەویستمان لێرەوە ڕێز و سڵاوم هەیە بۆی وە هەموو کات هیوای تەندروستی باشی بۆ خوازم کاک سەفین کانەبی کە من هەر ئاگاشم لەمە نەبووە کە کاتێک پەیوەندیان پێوە کردم وتیان لەلایەن یەکێتی تۆپی پێوە تۆ دیاری کراوی کە لەگەڵ هەڵبژاردەکە بۆ یەکەمین جار ساڵی 2012 گەشتی وڵاتی نەرویج کەی بۆ ئەوەی وەکو ڕاگەیاندن لەگەڵ تیپەکەیا بیت ئەوە خۆشترین ساتەکانی ژیانم بوو وەکو کاتی ڕاگەیاندن کە من لەگەڵ ئەو هەڵبژاردە جوانەیا کۆمەڵێ یاریزانی لاوی زۆر جوان و زۆر بەهرەمەند لەگەڵ شاندێکی زۆر جوانا چوینە وڵاتی نەرویج و بە سەربەرزانە بەڕاستی ئەو یاریزانانەی کە من لە نزیکەوە ئیشم لەگەڵا کردن زۆر بە ئازایانە و بە جەرگانە پارێزگاریان لە ناوی کوردستان ئەکرد هەرچەنە یەکەم نەبووین بەڵام ئاستێکی زۆر باشیان پێشکەش کرد هەتا قۆناغی هەشت پێم وابێ ڕۆیشت هەڵبژاردەی کوردستان ئەوە یەکێک بوو لەو دەستکەوتانەی کە من شانازی پێوەکەم وە لە هەمووی خۆشتری شانازی تر کە من وەکو ڕاگەیاندکار لە لیژنەی ڕاگەیاندنی پاڵەوانێتی ڤیڤا کە لە وڵاتی لە هەرێمی کوردستان کرا هەڵبژاردەکەشمان توانی بۆ یەکەمین جار نازناوەکە بەدەست بێنێ وە شانازیەکی ترە کە من لە لیژنەی ڕاگەیاندنی ئەو پاڵەوانێتیە بووم. باشە با من پرسیارم لە زۆر هاوڕێیان کردووە لەسەر کۆمەڵی شتی تۆ یەکێ لە هاوڕێیان باسی ئەوەی کرد یەکێک لە کەناڵەکانە کە کارت کردووە ناوی کەناڵەکە نابین لەسەر شتێک زۆر تووڕەبوویتە یەکێک لە یاریەکانی خولی کوردستان بووە هاوزانیان خولی عراق بووە دوو کاژمێر تەسویری یاریەکەتان کردووە بەڵام یەک گۆڵی تیا بووە خۆت کامێرەمان نەبوویتە کامێرەمانەکە لە بیری چووە ئەو گۆڵە تەسویر کە. بەڵێ هەڵبەت بە درێژایی ژیانی کارکردنم هەڵبەت من یەکێکم لەو کەسانەی جدیم لە ئیشەکەی خۆما و کاتێکیش دەست بەمە هەر ئیشێ وە لە هەر کەناڵێک وە لە هەر شوێنێک ئیشم کردبێ حەقی خۆمم بە ئیشەکەم ماوە من قەت نەچووم بۆی کە ئیشی ڕاگەیاندن کەم پاڵی لێ بەمەوە نەخێر من ئەمەوێ ئەوەی کە ئەچم بۆی هەدەفەکە بکەی بپێکێ وە کاتێکی خۆی کە من پەیامنێر بووم. لەو دەزگایانەیا لەگەڵ ڕێزما بۆ هەر هەموو ئەو کەناڵانەی کە من شانازی پێوەکەم لە هەر کەناڵێک یا لە هەر ڕادوێک یا لە هەر سایتێک کە ئیشم کردبێ یا لە ڕۆژنامەیا شانازیم پێوە کردوە و شانازیم بەو شوێنەوە کردوە و ئێستە و سە ساڵی تریش بێ من هەموو کا شانازی بە ئیشەکانمەوە کەم و بەو شوێنانەوە کەم کە کارم تیا کردوە. چوین بۆ ئیش بەڵێ زۆر کامێرامان لەگەڵ منا هاتووە کە لەگەڵ ڕێزما ئێستا من شانازیان پێوەکەم ئەو کەسانە تیایەتی خەڵکی بەناوبانگە تیایەتی هونەرمەندی بەناوبانگە تیایەتی خەڵکی بەناوبانگە ئێستا لە دوای ساڵانێکی زۆر چوین بۆ یاریەک لە یاریگای سلێمانی بوو بەڕاستی خولی عێراق بوو بارانە باری سلێمانی و نەجەف بوو پێم وابێ نا سلێمانی و وەڵای یانەکەم بیر نایەتەوە مینای بەسڕە بوو نازانم کوێ بوو دوو کاژمێر چەترەکەم بۆ وێنەگرە بەڕێزەکەم گرت لەبەرەوەی ئەو تەڕ نەبێ و تەنها ئێمەشی لێ بووینەوە ئەو یاری ئەو یاریە هیچ کامێرامان هیچ کەناڵێکی تری لێ نەبوو لەسەر یاریگای سلێمانی دوو سەعات دوو کاژمێر چەترەکەم گرت هەموو باران لە منی یا من شۆرامەوە ئەو بۆ ئەوەی ئەو تەڕ نەبێ بەڕاستی و ئیشەکەمان بە سەرکەوتوویی بکەین ئەو کات کاسێت بوو وەکو ئێستا میمۆری نەبوو گۆڵەکە بیرم ێ لە کۆرناڵەوە بوو کرا سلێمانی گۆڵەکەی لە کۆرناڵەوە کرد یەک و هیچ بردیەوە کە هاتینەوە 46 دەقە تەسویر کرابوو 46 خولە کرابوو دانیشتم ئەو کاتا بۆیە capture مان بکردایە مان قسە ڤیدیۆیەکی بچووکەوە چاوەڕێ بووی تا تاو 46 خولەکە تەواو بوایە ئینجا تۆ دەسێ بکردایە بە مۆنتاژ سەیرم کرد گۆڵەکەی تیا نەبوو یانی زۆرم پێ ناخۆش بوو دوو جار من دوو سێ جار ئەمە لە من ئەم شتە ڕووی یاوە چوومەوە بۆ لای برادەر وتم کاکە گۆڵەکە وتی هەمانە لە کۆرناڵۆ یانی تۆ تۆ هەموو ئێستا خۆم کە ئیشی وێنەگریەکەم بۆ ئیشەکانی خۆم تۆپە سابتەکان ئەو تۆپە جێگرانە ئەبێ دایمەن تەسویری کەی یانی ڕیکۆردی کەی چکا مەترسی دروستەکە خۆ دەزانی چ کۆرناڵە لێدانە ڕاستەوخۆکانە لێدانی سزایە ئەو برادەرە تەسویری نەکردبوو و ناحەقیشی ناگرم پێی وابوو ڕیکۆردی کردووە بەڵام ڕیکۆردی نەکردبوو بۆیە زۆرم پێ ناخۆش بوو و زۆریش کاردانەوەی زۆر خراپم هەبوو لەبەرئەوەی کە تۆ بیکەی بە ڕاپۆرتێک یاریەک ئەگەر گۆڵەکەی تیا نەبێ وەکو هیچ نەکردبێ خۆ من جارێکی تر برادەرێکم برد لە یاریگای زانکۆ یاری بوو تەقریبەن شەش گۆڵ هەشت گۆڵی تیا بوو یەک گۆڵی تیا بوو تەسویری کردبوو لە هەشت گۆڵ یەک گۆڵ ئەوە زۆر توڕە بووم بەوەش ئەو دوو حاڵەتە بەسەر منا ڕوویاوە بەڕاستی من داوای لێبوردن ئەکەم ئەگەر بەڵام لە جدێتی ئیشەکانمانە دایمەن هەر لەبەر ئەم هۆکارەشە ئیستە وەک باس ئەکرێ ئەڵێن زۆربەی کات لە یاریەکانە خۆی ڕیکۆردی یاریەکان ئەکا بۆی هیچ گۆڵێکی لەدەست دەرنەچێ. بەڵێ ئەمە هەڵبەت من شانازی ئەکەم ماوەی سێ ساڵ ئەبێت خۆم وێنەگری خۆمم و یەکێکیشم بە شایەتی وێنەگرە بەڕێزەکان زۆر زۆر بە باشی ئیشەکەی خۆمەکەم بە هەموو ئەو سێ ساڵە کە من یاریم زۆر زۆر یعنی ژمارەیەکی زۆر یاری کە وێنەم گرتووە یەک گۆڵم لە کیس چووە ئەویش یاریەکە سێ بە دوو تەواو بوو لە پێنج گۆڵەکە یەک گۆڵم نەبووە. باشە با من لەسەر ڕووداوێت تر پرسیارت لێ بکەم ئەگەر خۆت بۆمان بگێڕیتەوە سەفەری لوبناان وێنەگرتن لەگەڵ مامۆستا حەمە سەعیدی خوا لێخۆش بوو بەڵێ یاریزانەکەی نەسری سعودی بەڵێ چیتان پێوت ئەگەر باسێکی ئەمەم بۆ بکەی؟ ساڵی 2010 لەگەڵ یانەی سلێمانی و یانەی یا پێشمەرگە بوو یا سیروانی نوێ بوو نوێنەری عێراق بوون لە نوێنەرایەتی عێرانەکە لە پاڵاوانتی وڵاتانی عەرەب لە لوبنان کرا تۆپی سەرمێز تێنسی سەرمێز بە خۆشحاڵیەوە من دیاری کرام و پێش ئەوەش من لە ساڵی 2006 هەر لەگەڵ یانەی سلێمانی وەکو ڕاگەیاندکار سەفەر گەشتم لەگەڵا کردن بۆ پاڵاوانتی وڵاتانی عەرەب ئەو ساڵەش هەر لە لوبنان بوو ساڵی 2010 لە لوبنان بوو لەگەڵ برایەکی زۆر خۆشەویستم کە زۆر خۆشەویستە لەلام گەشتمان کرد هەردووکمان ڕاگەیاندکار بووین لەوێ کامێرەیەکی زۆر پێشکەوتوومان پێ بوو ئەوکات پێم وابێ 28 مێگا پێکسڵ بوو هینەکەی لەبەرەوەی وێنەکانی زۆر جوان بوو بۆ پاڵەوانتەکە بەکارمانێناوە کاتی یاریەکانیش نەبوو گەشتی ئەوەمان هەبوو گەشتی ئەوەی کە بۆ خۆشی بچی بۆ شوێنە شوێنەوارەکانی بەیروت بۆ شوێنە گشتیەکانی و ئەمانە کە ئەچوین مامۆسا حەمەسەعی لێرەوە سەری ڕێز و نەوازش بۆ مامۆسا دانێنم بەڕاستی کە یەکێک بوو لە وەرزشکارە هەرە جوانەکانی مێژووی شاری سلێمانی چ وەکو وەرزشکار چ وەکو ناوبژیوان چ وەکو کارگێڕ کە یەکێک بوو بەڕاستی دووبارە بوونەوەی زەحمەتە ئەم کاتی لاموو کاتێ خۆشتر بێ و ڕۆحی بە باشتی بەرین شاد بێ لەگەڵمان بوو لەو گەشتە وێنەمان زۆرە گرت لەگەڵ ئەو برادەرەی کە لەگەڵما بوو. ئەیوو تۆ سەیری ئەم دوانە کە دەهاتوون بەس ڕەسمی خۆیان ئەگرن ئێمە مامۆستا ڕەسمی جەنابیشت دەگرین و لەو شوێنانە کە ئەچین ڕەسمی ئەوانیشمان ئەگرت وێنەی ئەوانیشمان ئەگرت بەڕاستی بەڵام لە هەمووی خۆشتر مامۆستا حەمە سەعید ڕەحمەتی ئەیوو بەخوا سیقەم بە ڕەسمەکانی بە وێنەکانی ئێوە نییە مۆبایلێکی پێ بوو هی کۆنەکان نۆکیا ئەی بەم مۆبایلەی خۆشم ڕەسمی خۆم بگرن بۆی هەر لەلای خۆم بمێنێتەوە نەوەکو ئێوە ڕەسمی وێنەی من نەگرن سیقەی نەبوو. وەمانە بەڵێ سیقەی نەبوو متمانەی بە ئێمە نەبوو ئەم کاتەی لە هەموو کاتێ خۆشتر بێ مامۆستا ئێمە جێگەی شانازی ئێمەیە بە مۆبایلەکەی خۆشی ڕەسیممان ئەگرت بەڕاستی. ئەی یاریزانەکەی نەسری سعودی یاریزانە سینی یاریزانێکیان بوو؟ هەبوو نەسری سعودی یاریزانێکی چینی بوو و بیرمان نەچێت لە تۆپی سەر مێزا داهێنەرەکەی چینە بەڕاستی ڕاستە و ئەو کات بلیمەتن. ئەو کات ئەیانوت پێنج ملیۆن یاریزانی تێنسیان هەیە پێنج ملیۆن پێنج ملیۆن. زۆر زۆرە ئێستا ژمارەکە زیای کردوە لەبەرئەوەی دانیشتوانی چین زۆرن ڕاستە. بەڕاستی ملیارێ زیاتر تێپەڕیوە. یاریزانێکیان هێنابوو بە پێنج خولەک بە دە خولەک لە یاریزانێکی بردەوە یانی ئەگەر یاریەکە بە بەردەوام بوایە سێ سێ بڵێن یاری یاریەک لە تێنسا سێ گێمە سێ گێمە لە بینی دوو یاریزانە لە یانزە خاڵە یعنی ئەگەر هەر سێ گێمەکە لەسەر یەک یاری بکردایە لەگەڵ ئەو یاریزانەیە بە دە دەقلی بردیتەوە یعنی بە دە چرکە یعنی ئەو یاریزانێ بوو دەسێ نابینی چییە کرد سەری لە یاریزان شێوان ئیتر من و ئەو برادەرە ناومانە یاریزانی پێنج خولەک و ڕەسمی وێنەشمان لەگەڵا گرت بە شانازیەوە ئەوە جێگەی شانازی منە کاتێک کە چووم بۆ ئەو خول و پاڵەوانێتیانە بتوانم لەگەڵ ئەو ئەستێرە گەورانەیا کە من جارێ تر لەوە چێ ئێستا نازانم ئەو یاریزانە کەوتۆتە کوێوە بەڵام وەکو یادگاریەکی خۆش لەلای من وێنەکەی ماوە لەگەڵ سەید لاشینا کە یەکێک بوو لە باشترین یاریزانەکانی مێژووی وڵاتانی عەرەب کە خەڵکی میسڕ بوو و بە تەنها ئەو ئەحمەد ساڵحی میسڕی بوو نەیانتوانی لە لەگەڵ یاریزانە چینیەکانا بەربەرەکانێ بکەن و جاری واش هەبوو لێیان ئەبردنەوە بەڕاستی ئەوە زۆر تەنها خۆش بوو. یاریزانی پێنج خولەکیتان پێوت؟ بەڵێ یاریزانی پێنج خولەکی تەنانەت کە ڕاپۆرتەکەشم ئەکرد هەموو یاریزانێکی پێنج خولەکی هەیە هەموو پێنج خولەک چی هەموو بە پێنج خولەک لە یاریزانە باتەوە نایەڵێ عارەق بکاتەوە. باشە با بینە سەر ژیانی تایبەتی خودی خۆت ئەڵێن زۆرت حەز بە گۆشت نییە گۆشت دەکڕیت بەڵام نایخۆی. بەڵێ. هۆکاری چییە یاخود؟ ئەمە شتێکی تەبیعیە یانی ئێمە لەوە چێ هەر لە مناڵیەوە لە ژینگەیەکا پەروەردە بووین. حەزمان لە گۆشتە. بەڵێ بەڵام وەکو من من بە عەکسەوە لەوە چێ ماڵی باوکم هەموویان حەزیان لێی بێ بەس من حەزم قەت پێی نەبووە. چوومەتە زۆربەی ئەو بانگێژنام و دەعوەت و شتانە بە کوردیەکەی خۆمان کە دەعوە دەکرێ یا ئیتر لەگەڵ خێزانی بووبێ یا لەگەڵ برادەرانوانەیا بووبێ لەوەچێ بە برنج و شلەیەکی سادە من ڕۆیشتبێتم یعنی خەڵک دەعوەتی کردووم سادەیەکم خواردەوە لەبەرەوەی ئاوم بۆ هەموو لەبەرەوەی من گۆشت ناخۆم حەزم پێی نییە خۆ بەدەست خۆشم کەسێکی یعنی نەباتیت تەبیعەتە بەڵێ کەسێکی نەباتیت نا ڕوەکی شەرت نییە من لەوە چێ بەس گۆشت نەخۆم گۆشتی سورە جینا خۆ مریشک کێشەم نیە مریشک لەوە چێ هەموو کات کە ئەچین بۆ دەعوەتەکان لەوە چێ بەس لە مریشک ئەوەیە من حەزم لە سنگێتی ئەوە ئەخۆم ئەیجنا شتی تری ناخۆم بەڵام گۆشتی حەیوان ناچم بەلا بەڵام حەزیشم لە کەبابە ئێستا تۆ دەعوەتێکی کەبابم کە ئەیخۆم. لە خزمەتام ان شاء الله. زۆر سوپاس مەمنون. لە ژیانتا وەک باسەکەی دەڵێن کەسێکی زۆر مەزڵومە لە زۆر بوارەکانا زۆر جار هەقی خوراوە مافی خوراوە. بەڵێ. کۆمێنتت لەسەر ئەمە چییە؟ هەڵبەت کاک سینا هۆکارەکانی بۆ کە چی ئەگێڕیتەوە؟ لە ژیانتا تۆ کە بوارێکت گرت یا حەزت بە بوارێک بوو و خزمەتت تیا کرد بەڕاستی من ئەوە ناڵێم کە تۆ هیچ شتێکت نەکردبێ و بتەوێ هەموو شتێکت بۆ ببێ بەڵام لە کاتێکا ئەگەر تۆ کەسێکی هیلاک بی لەو بوارەی خۆتا کە تیایتیت و چەنەها خەڵک شایەتی بۆ با و لە پێش چەنەها چەنایەکی زۆرەوە بی بەڵام سەیرەکەی لە کاروان دوا کەوتووی سەیرەکەی لە کاروان دوا ئەکەوی هیچ شتێکت بۆ ناکرێ خەڵکێک کە ساڵانێکی زۆر لە دوای تۆ هاتوون بەسەر تۆیا بن بە هەموو شتێک یانی من ئەمەم زۆر پێ ناخۆشە من لە ژیانی خۆما لە زۆر شوێن ئیش کارم کردووە و لەوە چێ ئێستاش ئەو شوێنانە شایەتی ئەوەم بۆ بن کەسێکی جدی بووم کەسێک بووم نەمتوانیوە خۆم ئێستا لە سنووری ئەم پارێزگەی سلێمانیە چالاکیەکی وەرزشی بێ ئەگەر من نەچم خۆم بە ناحەقی ئەزانم بۆ خۆم کە من وجودم نەبێ خۆم بە ناحەقی ئەزانم ئەڵێم لەبەر ئەوەی حەقی خۆم نەیاوەتێ کە لە چوارچێوەی کاری منە ئێستا من لە دەزگایەک ئیشەکەم لە کەناڵێک ئیشەکەم ئەگەر لە سنووری ئەم سلێمانیە شتێک بێ و منی تیا نەبم لە خۆم خۆم پێم ناخۆشە پێش دەزگاکە ویژدانی خۆم ڕێم پێ نایە کە من کە کەسێکی ئەونگە جدی بم بتوانم بە جوانترین شێوە ئیشەکە بکەم بتوانم دڵی جەماوەرەکە و هاندەرەکە و ئەوە خۆش کەم. ئەی بۆ حەقی خۆم پێ نایرێ یانی حەقی خۆت لەوە ئەچێ لە ڕووی مەبەستم مادیەوە نەبێ یانی شتەکە لە ڕووی گشتیەوە لە ڕووی مەعنەویەوە لە ڕووی ئەوەی کە تۆ ساڵانێکی زۆرە من بە بیرم ێ لە ساڵی 1999 زۆرە تۆ لە ساڵی 1999 ئەو کاتەی کە من هاتمە بواری ڕاگەیاندنەوە تەنها سێ کەس هەبوو کە لە بواری ڕاگەیاندنا ئیشیان ئەکرد بەلام یەعنی مەیدانەکە زیاتر من دامهێنا یەعنی من مەیدانی بووم من کارەکەم مەیدانی بوو بەڵێ ئەوانەی تریشمە کرد بەڵام یەعنی سێ کەس کە ئێستاش بە مامۆستای خۆمیان ئەزانم مامۆستای گەورە و خۆشەویستم ڕزگار کەمال کە هەمیشە جێگەی شانازی منە و یەکێک بوو لەو مامۆستایانەی کە دەستگیرۆی زۆری کردووم و یارمەتی یاوم لەگەڵیا کاک شێخ ئیسماعیل لە ستادیۆمی کوردستانی نوێ ئەویش یەکێکی ترە لە مامۆستایانەی کە من کە شانازی پێوە ئەکەم کە زۆر دەستگیرۆیی کردووم زۆر یارمەتی یام یەکەم بابەتی وەرزشیم کە نووسیم بۆ یەکەمین جار هاتمە بواری ڕاگەیاندنەوە لە لای ئەو بوو و ئەو ڕێی پێیام بۆی بڵاو کردمەوە مەزانی هەموو دنیای خۆمە کە لە ستادیۆمی کوردستانی نوێ بڵاو بۆوە بابەتەکەم هەڵبەت لەگەڵیشیا کاک نەبەز محەمەد عەلی کە بە مامۆستای خۆمی ئەزانم ئەویش لەگەڵ منا زۆر ماندوو بووە و شانازی پێوەکەم و بە مامۆستای خۆمی ئەزانم لەگەڵیشما مامۆستا کاروان سابیر کە ئەویش ئەو کاتێک کە من دەسم مایە ئەویش لە بوارەکەیا بوو یەکێ بوو لە ژمارە قورسەکان کە هەموو کات ئەم چوار کەسە جێگەی شانازی منن لەو سەردەمەیا لە پێش منەوە ئەوان هەبوون بەڵام کەسی تر نەبووە کە من هاتووم ئەوانەی تر هەمووی لە دوا منەوە هاتوون زۆریان گەیشتوون بە ئاوات و ئامانجەکانیان بەڵام سەیرەکەی تازە بە تازە لە ساڵی 2022 ین من تازە بۆ خۆم پەیامنێرم وێنەگرم شۆفێرم موحەڕیرم هەواڵسازم و مۆنتێرم وەلەو ئەمە لە ڕاگەیاندنا کاک سیداد با من ئەمە بڵێم لە ئیشی ڕاگەیاندنا گەر خۆت هەموو ئیشەکە بکەی زۆر زۆر باشە و کە ڕۆژنامەنووسێکی سەرکەوتوویت و میدیاکارێکی سەرکەوتوویت کە خۆت هەموو ئیشەکانت کرد لەبەری خۆت ئەزانی چیت ئەوێ خۆت ئەزانی لەوە چەوی کە تۆ ئەتەوێ وێنەگرێکت لەگەڵ بێ ئەوەت بۆ نەکا یا مۆنتێرێک کە ئیشەکەت بۆ مۆنتاجەکا لەوە چێ ئەوە بۆ نەکا کە تۆ ئەتەوێ وەکو ئەوی کە خۆت ئەتەوێ هەمووی هەمووی بکەی خۆت هەمووی بکەی باشترە بەڵام ماندووبوونی زۆرە بەڕاستی بۆیە من هەمیشە خۆم بەوە ئەزانم کە مەزڵومم کە زوڵم لێکراوم کە لە بواری مەعنەویەوە بەشێکیش لە بواری مادیەکەوە لە ڕووی مەعنەویەوە زۆرکات زوڵم لێکراوم و حەقی خۆم لیراوت. بەڵام خۆشیشە کاتێکەوە خۆت هەمووی ئەکەی بە پێی کارەکەت حەقی خۆت وەرگری. بەڵێ ڕاستە. یانی بۆنمە تۆ ئیشی کامێرەمانی ئەکەی تۆ ئیشی مۆنتێر ئەکەی خۆت شۆفێری ئەکەی هەواڵسازی ئەکەی ئەمانە لە هەر کەناڵەکا بێ هەر کەس تایبەتی خۆی هەیە هەر بوارێکیان تۆ کە ڕاستە. بە تەنیا خۆت هەموو ئەمانە ئەکەی خۆشیشە هەقی هەموو ئەمانە وەرگری نەک تەنها هەقی پەیامنێرەکە. ڕاستە ڕاستە زۆر ڕاستە. ژیانی تایبەتی خێزانیت. بەڵێ. خێزانت پێکهێناوە تەبەن. بەڵێ. چەند منداڵت هەیە؟ من لە ساڵی 2008 ەوە خێزانم پێکهێناوە و ئێستا سێ مناڵم هەیە. تەمەن درێژ بێت. زۆر سپاس. یەکیان لە بواری بێجگە لەوەی کە ئەخوێنێ لە بواری مۆزیکیشا یەکێکە لە عازفە هەرە زۆر باشەکان لە فێرگەی مامۆستا نامدار قەراخی کە من ڕێز و خۆشەویستی و دنیایەک گەورەیی لای من مامۆستا نامدار کەسێکی زۆر زۆر تایبەتە مامۆستایەکی زۆر کاریگەرە یەکێکە لەو کەسانەی کە من هەستەکەم مامۆستا ڕێز و حورمەتی تەواوەتی لێ نەنراوە لە کارەکەی بەڕاستی چوکا مامۆستا نامدار لە ساڵانی حەفت سەرەتای حەفتاکانەوە تا ئێستا لە خزمەتی بواری مۆسیکی کوردیایە و چەنەها نەوەی پێگەیانوە بۆ کە ئێستا هەمووی مامۆستای گەورەن کەسی بەناوبانگن مۆسیقاژەنی لێهاتوون گۆرانیبێژی سەرکەوتوون و من مناڵە گەورەکەم ئێستا لە لای مامۆستا نامدارە بە شانازیەوە من ئەو کات مامۆستا کە ساڵی 2017 فێرگەی کردەوە من لە ساڵی 2018 وە مناڵەکەم بردۆتە لای ئێستا یەکێکە لە کەسە سەرکەوتوەکان لە خوا بەزیا بێ بۆیە من شانازیم بە مامۆستا نامدارەوە زۆر ئەکەم. باشە با پرسیارێکی دیکەت لێ بکەم لەسەر هاوسەرگیری کردنت خێزانت کە هاوسەرگیریتان کرد بە خۆشەویستی بوو یا هەر سودفە بوو؟ بە سودفە بوو وەڵا لەبەرئەوەی من بە داخەوە وا ئەڵێم لە ژیانی گەنجێتی خۆما چۆن زمانی خۆمان ئەڵێن گەنجێتی خۆشەویستیم نەکردووە بەڕاستی وەکو دوو کەس دوو ڕەگەز لەوە ئەچێ من. کچێکم خۆش ویستبێ دووراودوور هەبووە دووسێیەک لەوە هەبووە کە من دووراودوور خەڵکم خۆش ویستووە بەڵام نە موفاتەحەم کردووە نە سەرەڕێم پێ گرتووە نە دوای کەوتووم بەڕاستی من ئەمانەم نەبووە لەبەرئەوەی ئەوانە پێشی ناوترێ خۆشەویستی. گەنجێتی ئێمە ئەونەی بەدوا یارییەوە بووین سەیری یاریکردن یا بۆ نموونە یاریکردن ئەونە بەدوا ئەوە نەبووین کە ئێمە فریای ئەوە بکەوین خۆشەویستی بکەین بەدوا خۆشەویستیا وێڵ بین وەکو وتم خەڵکم خۆشویستووە بەڵام دووراودوور نا ئەو هەستی پێکردنە پێم وتووە بەڵێ و بەڵام خێزانیشم من بە سوتفە بەڕاستی خێزە ناسیم و زەواجمان کرد. پێشتر یەکترتان ئەناسی لەگەڵ خێزانتا یان هەر بە سوتفە ناسینەکە بە ناڵێم سوتفە بوو ناسین و بڵێن تێکەڵاو بوون و مارەکردن چۆن بە زمانی خۆمان و گواستنەوە ئەوەی پێ نەچوو. بەڵێ وەکو خۆت باست کرد یاریو کردووە بە مناڵی یاریکردنت تا ئاستی یانەکان ڕۆشتووی یان هەر بۆ نمونە لە تیپە میللەکاندا بوو و هەر مودەیەکی کەم بۆ یاریکردنەکەت؟ بە مناڵی زۆر یاریمان کردووە لە مەکتەبەکانا ئێمە هەمیشە کاتێک کە لە مەکتەب تەواو بینە هاتینەوە دوانیوەڕۆکەی چینەوە بۆ مەکتەب بە دزێوە لە حەوشەکە یاری دوو گۆڵیمان ئەکرد تۆپ تۆپێن بڵێن چۆن خۆمان ئەڵێین یاریکردنم دواتر لەگەڵ ڕێز و خۆشەویستیم بۆ مامۆستا سەلاحی تیپی ئاسۆس، مامۆستا سەلاح بە مناڵی کە زانی من ئەو کات زیاتر ئەچوینە یاریگای ساحەی کەمال سەلیم ئەوەی کە لە گەڕەکی مەجیبەکە لای ماڵتی ئێستا کە یاریگای کەمال سەلیمە ئێستا بەڵێ یاریگای یانەی نەورۆزە لەوێ ئەو کاتە گڵ و بەرد بوو بە مناڵی هەم چلورە و شتمان ئەفرۆشت لەوێ بە تەرمۆزەیەکەوە چوین هەم لەوێش یاریمان ئەکرد، ئیتر مامۆستا سەڵاح کە منی بینی حەزی کرد بۆ تیپەکەی ئەوان بۆ تیپی ئاسۆس کە چەنەها ئەستێرەی گەورە لەو تیپەشەوە دەرکەوتن و چوونە یانەکانی سلێمانی و سیروان لەوێ یاریان ئەکرد لەو تیپە یاریم کرد و ئاستیشم زۆر باش بوو هەم بە بەرگریکاری لای چەپ یاریم ئەکرد لەگەڵ یاریزانی تاکشوبی لای چەپ زۆر کاتیش هاتمەوە وەسەت لە ناوەڕاست یاریم ئەکرد بەڵێ چەبلەر بووم ئێستاش هەر بەدەست چەبلەرم لەوێ یاریم ئەکرد وە یاریزانێکی زۆر باشیش بووم بە شایەتی مامۆستا سەلاح و خەڵکانی کە من ئەوکات یاریم بۆ کردن بانگیشیان کردین بۆ ساڵی 93 بانگیان کردین بۆ لاوانی یانەی سلێمانی بۆ تازە پێگەیشتوان یانەی سلێمانی تازە پێگەیشتوان لەژێر دەستی ئەو کات مامۆستای گەورە مامۆستا حەمە بچکۆل و کاک ئازاد وەهاب و کاک ئازاد مستەفا و ئەوانە دوو یاریشم بۆ لە تازە پێگەیشتوان یانەی سلێمانی کرد بەڵام یاریەکمان هەبوو ئاسۆس بەرامبەر خولی تیپە ملیەکان بوو یاریگاکانمان وەکو وتم هەمووی ئەو کات گڵ و بەرد بوو کەوتم ئەم ئەژنۆیەم بەر بەردێ کەوت نەمتوانی تر ماوەیەک هەر قاچ ڕاستکەمەوە لە یاریکردن دوور کەوتمەوە ئەوەی کە چووم بۆ لای دوو پزیشکی بەڕێز وتیان ئەبێ عەمەلیات کرێ ئەژنۆ لەبەرئەوەی وێرانە بەستەرەکانی پێم وابێ مەجموعەی کۆمەڵێکی پچڕابوو لە ترسی عەمەلیات ئەو کاتە نەشتەرگەری نە وازم لە یاری کردن هێنا یاریم نەکرد ئێستاش کە دانیشم زۆر کات ناتوانم بۆ ماوەی چەند کاژمێرێک قاچم ئاوا کۆکەمەوە بێ هەندێ جار ڕایکێشم هەندێ جاریش ئینی کەم. کاتی بەرنامەکەم کۆتایی پێ هاتووە گەر لە کۆتاییا دوا قسەت دوا وتەت ئەگەر شتێک هەبێت. هەڵبەت من وتوشمە و ئەیڵێمەوە هەموو کات کاک سیزاد هەر کەسێک کە لە هەر بوارێکا ئیشی کرد حەقە حەق حەقی خۆی با بەو ئیشە حەقی خۆی با بەو بواری کە ئیشی تیا ئەکات من یەکێکم لەوانەی کە زۆر جدیم و بۆیە هەمیشە ئامۆژگاری ئەو کەسانەش ئەکەم چ کەسانی تازەی وەکو جەنابتان کە ڕۆڵێکی گەورەتان هەیە وەکو کەسانێکی گەنج چ ئەوانەشی کە حەزیان بە بوارەکەیە دایمەن پێیان ئەڵێم جدی بن لە ئیشا کە جدی بووی ئەگەر حەقیشێ فەوتێ کێشە نیە لەبەرئەوەی دواجار من ئەو خەڵکانەم بەسە کە لەسەر شەقام و جادەکان یا لە شوێنە گشتیەکان یا لە شوێنی ترا ئەمبینن یەن وێنەم لەگەڵا ئەگرن یا بۆ نموونە ئەمناسن یەن چاکوچۆنیم لەگەڵا کەن ئەوە بایی هەموویەتی لە پێش هەموو شتێکەوە وە دوا وتەشم سوپاسی جەنابتان ئەکەم بەڕاستی کە وەکو یەکەم زنجیرەی بەرنامەکەت کە هیوادارم سەرکەوتووی بووە کەسێکی سەرکەوتووی لەو کاتەی کە هاتی بۆ یاریگاکانی شارو شارۆچکەکان کە ئەزانم کە تۆ چەندێک حەزت بە بە وەرزشە بە تایبەتی وەرزشی ناوخۆ سوپاستان ئەکەم کە منتان بەسەر کردەوە وەکو یەکەم بەرنامە بەڕاستی هیوادارم سەرکەوتوو بن و هیوای سەرکەوتنیش بۆ کەناڵە جوانەکەتان ئەخوازم. بەڵێ زۆر سوپاسی ئامادەبوونی یادگار محەمەد کە میدیاکاری سەرکەوتوو میدیاکاری پڕچالاک پڕچالاکی دەکەین. ئازیزان یەکەم ئەڵقەی بەرنامەی هەفتانەی وەرزشم پێشکەش کردن هەتا هەفتەی داهاتوو بەرنامەی داهاتوو ئەڵقەیەکی داهاتوو بەخوای گەورە و بە دەسەڵاتان دەسپێرم شاد و بەختەوەر بن.